کاک شێرکۆ یەینەوە لای بەڕێزە ئێستا شتەکانمانەوە ڕوون کردەوە ئێستا لەسەر هەمان فکری یەکەم جارە ماوی؟ بەڕاستی قسەکانتان زۆر تەئسیری تێکردم من ئێستا یەعنی ویژدانم ئازارمایە بەڕاستی ئێستا هەست بە هەڵەکانی خۆمەکەم بەڵام خوا برادەری خراپ بگرێ کە منیان گەیانە ئەم حاڵەتە کە بەرامبەر خێزانی خۆم ئەو کەسەی کە بە خۆشەویستی ژێناومە ئاوا بم بەرامبەری و تووشی ئەم حاڵەتە بم من بەڕاستی لێرەوە کۆمەڵێ لە بیر و بۆچوون و بیرکردنەوەکانم گۆڕا بۆیە یعنی من وامەزانی کە نەخۆشەکەی خێزانم هاوسەرم ئەوە کێشە گەورەکەی و قورساییە لەسەر شانی من و بارە بەسەرمەوە، بەڵام نەخێر بە پێچەوانەوە ئێستا بۆم دەرکەوت کەوا خواردنەوەکانی من و قومارکردنی من و ئەو کێشانەی بیرکردنەوەی هەڵەی تۆ. بیرکردنەوەی هەڵەی خۆم ئەمانە قوریسترین کێشە بووە، قوریسترین نەخۆشی بووە بۆ بۆ خێزانەکەمان، بۆیە من داوا لە بەڕێزتان ئەکەم کە ئێوەش هاوکاریمان بکەن بۆی زاڵ بین بەسەر کێشەکانا و داواکاریشم لە هەموو پیاوێکی بەڕێز لە هەموو خێزانێک کەوا برادەری خراپ هەڵنەبژێرێ بەڕاستی ئەوەنی کە شەوان لە دەرەوە بووم من بەڕاستی ئەگەر ئیهتیمام بایە بە ماڵ و مناڵەکەی خۆم و باوسەرەکەی خۆم لەباتی ئەو خزمەتی من بکا من خزمەتی ئەوم کردایە بەڕاستی من بۆیە بیرکردنەوەکانم گۆڕا سوپاسی جەنابت دەکەم ئەمێ دوا قسەشم بۆ کۆتایی پێ بێنم کە هەموو جارێ باوکی ڕەحمەتیم ئەیوت ئومێدەوارم، تەمەنامە کرد، ئاواتم ئەوەیە کە تۆ ڕۆژێ لە ڕۆژان واز لەم قومار و مەشروب خواردنەوە بێنی، بۆیە منیش لەسەر دەستی ئێوە وەعد بە جەنابت ئەیەم، لەسەر دەستی ئەو میوانە بەڕێزانەش کە من پەڕەیەکی تازە هەڵەمە و هیچ نەبێ بتوانم هەوڵ بەم ئاواتەکەی باوکم بێنمە دی، سوپاس بۆ بەرنامەکەتان، من وەعد بە خێزانیشم ئەیەم بە هاوسەرم کە لێرە کە چووینە دەرەوە پەڕەیەکی تازە هەڵبەینەوە و ژیانێکی بەختەوەر بەرینە سەر، هەرچیەکیشیان بیوێ بۆیان ئەکەم و سپاس بۆ ئێوە. باشە کاک شێرکۆ یانی یەکەم شت ئەوە مایەی دڵخۆشیە کە ئێستا ئەم قەناعەتەو لا دروست بوو. بەڵێ. ئەمە سەرەتای تەبعەن هەر شتێ بتەوێ چارەسەری کەی ئەبێ قەناعەتەکە لێرە دروست بێت. کە قەناعەتەکە لێرە دروست بوو ئەو فکرەیە تۆ بۆ جاران واو کردوە چونکە لە ناو مێشکتا کۆمەڵێ فکرە و بیروباوەڕ هەبوو کە ئەمە ڕاستە بۆیە ئیشە پێ کردوە چونکە ئێمە بیرکردنەوەکانمان سلوک و ڕەفتارمان دیاریەکا واو زانیوە برادەرەکانە باشە بۆیە شەو درەنگ هاتویتەوە تۆ بێ نانێ بخۆیت و دە نان بکەی بەخێر کە هاوسەرێکی وا باشە هەیە سێ مناڵی بۆ پەروەردە کردووی نەیەشتە تووشی لادان بن ئەی هاوڕێکانت فەرموو هاوڕێکانت تۆڵەی هاوڕێکان و هاوڕێکان و هاوڕێکان هاوڕێکانت چی بوو یەکیان کچەکەی تووشی بەڵا بوو کچەکەی لە قومارە فرۆشتووە یەکیان ژنەکەی خۆی سووتانوە خۆی لە سجنایە یەکیان نازانم چی ئەمانە تۆ توێ ڕێچکەی و برادرانە بگری ئەگەر ڕێکچی ئەوان بگرێ بێ وەکو ئەوانە لێ بێ لە لایەکی ترەوە مەسەلەی کچ فەرقی نییە لەگەڵ کوڕا بە قوربان و ڕوونیشمان کردو پێویست ناکە دووبارەی کەینەوە کە تۆ بەرپرسی لە کوڕ ئەو بەرپرس نییە من هیوادانم قسە لەگەڵ دایکیشە بکەی لەمە دوا لاپەڕێکی تازە هەڵێنەوە بەڵام ئەبێت تۆ بیر و بۆچوونەکانێ بگۆڕی هەتان بیر و بۆچوونان نەگۆڕی بە قسە من ڕاستە ئێستا تا ڕادێ قەنەعاتم بە قسەکان هەیە ئەڵێ وازێنم بەڵام تۆ گەشتویتە حاڵەتی ئالوودەبوون مدمین تۆ پێویستی بە چارەسەر هەیە کاک شێرکۆ ئەبێت جەنابێ من بە هاوڕێیەکم هەیە پێتە ناسێنم هاوکاری شبکە ئەو کوتم هیچی کولفێکی واش ناکەوێت لەسەر بەرنمەیەکە بۆ دانێ وردە وردە بە پێ هەنگاوانی بۆم باسکردی وردە وردە واز لە مەشروبەکە تێنی مەسەلەی قومارەکەش بە هەمان شێوە کاتێ براکەم کە تۆ وازی لە مەشروب هێنا وازی لە قومار هێنا لە هەمان کاتا ڕێزی هاوسەرەکەو گرت، زەخت و فشارێ نەخستە سەر. بە عەکسەوە لە ناو خێزانا ئاشتەوایی دروست بوو، خۆشەویستی و پێیە هاوکاری و کرد، من دڵنیا دەکەمەوە چەند عیلاجەکەی دەرزی و دەرمانەکەی سوودمەندە دوو ئەوەنەم لایەنی دەروونیە سوودمەندە. ئەزانی قسەی خۆش من زۆر جار باسی ئەوەم کردووە 1500 یەکە ژمارەی خڕۆکە سپیەکان زیاکە ئێ خڕۆکە سپیەکانی جیازی مەناعە ئینسانە. یانی تۆ قسەیەکی خۆش لەگەڵ ئەم هاوسەرە دەکەی کە ڕێزێگری زوویەیتەوە ناویان کاتی بۆ تەرخانەکەی چی لە دڵیە با دەری بڕێ فڕێی باتە دەرەوانێ ئەزانی ژمارەی خڕۆکە سپیەکانی زیابێ ئەزانی زووتر بەسەر نەخۆشیەکەیا زاڵە بێ زووتر چاگە بێتەوە بەڵام بە عەکسەوە شەڕی لەگەڵ بکە نیوەشەو بە سەرخۆشی وەرەوە ئاژاوەی بکە بڵێ من ژنێ بەسەرێنم ئەو هاکەم یا ماڵی باوکی پارەم بەرێ چی چی ئەم سترێسەی لەسەر زیاکە لە جیاتیەوەی 1500 یەکە ژمارەی خڕۆکە سپیەکانی زیاکە عەکسە بێتەوە 1500 یەکە ژمارەی خڕۆکە سپیەکانی کەمەکە کەواتە دەرزی و دەرمانەکەش فریای ناکەوێ چکە مەناعی دا ئەبەزە ڕۆژ لە دوای ڕۆژ لەبەر و لایەنی دەرونی بەداخەوە ئێمە حسابمان بۆ نەکردووە. بۆیە تکا لێکەم تۆ ئەبێ ئەم هەنگاوانە بنێی براکەم. ئینجا چیتە ماڵە خەزورانیشە ئەم ئێوارەیە ئەڕۆنەوانێ شووتیەک لەگەڵ خۆ دەبەیتەوە تا شتێک ئەبەیتەوانێ دانیشین دەسی خەزوریشە ماچەکەی منی سەلامی لێ ئەکەم سڵاوی ئەمەی پێ بگەیەنە هەوڵ بە ئەوانیش قەناعەت پێ بکە کە تۆ ئەو وعدانەی جاران یاوتە ئەو ئینسانی جاران نامێنی ئەگەر بەم شێوە مامەڵە بکەی من دڵنیام ئەم زووتر چاکەبێتەوە. خوا شاهیدە لایەنی دەروونی زۆر زۆر گرنگیە بڕۆ پرسیار بکە لەو نەخۆشانەی کە زوو چاک بوونەتەوانێ هەی هەر قەناعەتی بە نەخۆشەکەشی نیە ئیمانی بەخوا قایمە ئەمە هەمووی جیازی مەناعە بە قوتەکە بەڵام تۆ بەم کێشانە لە لایەکی تریشەوە کچەکەشێ ئەبێ بە هەمان شێوە کە چوویتەوانێ هاوکاری بکە جەوێکی بۆ بخوڵقێنن بۆ ئەوەی کاتی ئیمتیحانەکانیان زۆری نەماوە ئیشاڵا لە ئیمتیحانەکانیشا سەرکەوتوو بێ ئەو کاتە بێ شانازی پێ بکەی بکە کە ئەنووسێ ناوی تۆ ئەنووسێ کچی فڵان کەس بوو بە فڵا بە دکتۆر بە موەندیس بە محامی بە مامۆسا بە چی سەربەرزیە بۆ تۆ هەر چاکەیە شتێ بکە ئەی خوای گەورە ناڵێ ئەوەی کە بۆمان ئەمێنێتەوانی لە دینەکەمان پێمان ناڵێ ئەوەیە کە مناڵێکی ساڵح بخەیتەوە بە قوربان تۆ برادەرەکانە کامە مناڵی ساڵح هەمووی تاڵحە هەمووی سەر و ژێرە هەمووی نازانم خوار و خێچە تۆ بە ڕێگەی هەڵەیان ڕۆشتبووی براکەم تکایە بۆ حەز و ئارەزوە کاتیەکانتان شتە کۆتاییەکان و ئەبەدیەکان لە ناو مەبەن تۆ بێ بیر لەو ڕۆژە بکەیتەوە ئەم دنیاە بەجێڵێ هەمومان کاتمان خۆ تەمەنمان دیاری کراوە بە قوربان یاخۆ هەزار ساڵ بژی بەڵام بەخوا هەمومان خۆراکی و خاکەی نەڕۆین تخوا بڕۆی لە ئەوانەی کە لە دواتەوەێنەوە بن بۆ سەر قەبران تخوا پێو بڵێن ڕەحمەتی لێ بێ ئەم مناڵانەی باش پەروەردە کرد خێزانێکی وای هەیە وای هەیە باشترە یا بڵێ لەعنەتی لێ بێ لەم عارە خۆر و سەرسەری و بەدڕەوشتە و چی و چی کامیانت دەوێ ئەی تۆ بیر لەو ڕۆژانە بکەیتەوە بە قوربان خۆ ژیان ئەم چەند ڕۆژە نییە تو تیایا بژی ئەو مەشروبە چی ئیسفادەو لێ کردووە چەند نەخۆشی توش کردی خۆ دەڵێی خۆ ئێستا هەر ئەم quality و شتەشی هەر نییە جۆرەکەی و ئەمانە کۆنتڕۆڵ و ئەم شتانە بڕواو هەبێ ئەمەی نێرگەلە جەناب باسی ئەوەشت نەکرد خێزانەکە و لە دانیشتنەکە باسی بێ کرد و نێرگەلە و شتیش ئەبەیتە ماڵەوە جارێ و کفرە نێرگەلە بەریتە ماڵ لە بەردەمی مناڵەکانتا چونکە مناڵەکانت زەرەرمەند یەکەمە بن هەم دووکەڵ و جگەرەکەی تۆ هەڵەمژن هەم هەناسەکەشە هەڵەمژن دوای سبەین لاساییش دەکەن و فێری کچەکانیش فێری نێرگەلە کێشانە بێ هەیە ئێستا بزان چەند نەخۆشی توش بووە بڕۆ فەحس کە بزانە خوێنەکە و چی تیایە ئەزانی نێرگەلە و جگەرە 3000 مادەی خەتەری تیا ئێ کاکە ئەمانە گەر باش بووە هەموو خەڵک ئەیخوارد والله من بمزانە باش بووە لە بەیانی دەست پێکەم ئەی بن لە پاکەتی جگەرەکە شەریکەکان ناچار ناکەن بنووسێمە تووشی سەڕەتانت دەکا خەڵک کێیە خۆی جگەرە دروست کا مەعمەل و لێشی بنووسێت تووشی سەڕەتانت دەکا چکە لەو حەقیقەتە بەڵام بەداخەوە کەسانێکن وەکو جەنابت بیرەکەنەوە بەڵام من هیوام بە تۆ زۆرە مەعدەنەکە و باشە فعلا هەڵخەڵەتێنراوی تەئسیری برادەری خراپی لەسەر بووە بیرکردنەوەی خراپە هەبووە ئەو بیرکردنەوانە بگۆڕی من دڵنیا دەکەمەوە ئیشەڵا بەختەوەری بۆ خێزانەکە دەگەڕێتەوانێ بۆ ماڵەکە دەگەڕێتەوە مناڵەکانیش بەختەوەرە بن ئیشەڵا لە نەخۆشی و گرفتی دەرونی بە دوورە بن ها کچی من نازدار خان تۆ ئەڵێی چی لە کۆتاییا؟ وەڵا هەنێک کات قسەی کوردەواری ئەڵێ جێی فیشەک پڕە بێتەوە جێی قسە پڕ نابێتەوانێ با ئەویش یانی بیرکاتوانێ یەک ڕۆژ یانی خۆی بخاتە جێی من کە ئەو قسانە بەرەو ڕوێ کرێن جا کە ئینسان نەخۆشیش بێ بێ چواردەورەکەی هاوکاری بن نەوەک یانی لە پڕ ورە و بڕوخێنن یانی عیلاج هیچ دەورێکی نییە. نا نا لایەنی دەروونیەکە با پێوە بڵێم ئەگەر لایەنی دەروونی عیلاجەکە دەوری هەیە بە شەرتێ لایەنی دەروونیەکەشی لەگەڵا بێ بەڵێ. من بۆم باس کردی بڕۆ لە پزیشکەکان پرسیار کە قسەی خۆش و گەشبینی مەناعە و بەرزەکاتەوە ە مەناعە چیە جیازی مەناعەیە یعنی تۆ لەو حدودە 2000 پێشمەرگەی لێبێ یا 10000 پێشمەرگە ئەکی 10000 پێشمەرگە ژمارەی خڕۆکە سپیەکانمان پێشمەرگەکانمانن تۆ قسەی خۆش گەشبینی خۆشەویستی ڕێزگرتن تەفاولەمانە هەمووی ئەم خڕۆکە سپیانە زیاکات کەواتە زوو چاگە بیتەوە زوو ئەو خانانە لە ناوە بە بۆیە من هیوادارم ئیشاڵا کچی من تۆش عینەن شت چەند ئەتوانی لە ناوماڵیشا خوشکێ کەسێکە بە هاوکاری و کا ئیشاڵا هەتاوەکو ئەم ماوەیە و ئەگەر گەشتە حاڵەتێکی واش ماوەیەک پێویستت بە عیلاج و ئیسراحەت و ئەم شتانە هەبوو قەیچێکە هەم لە مەعاشەکەی خۆت هەم ماڵی باوکیشە تا ئەم وەزعەکە ئیشەڵا باشە بێت ئەتوانن کەسێ ئیشکەرێک بێنن ماوەیەک هاوکاریتان بکە بۆ ماوەی هەفتەیە مانگێ دوو مانگ خۆشە نیە بە دایمی بێ هەموو شت ئەبێ تۆ دەست دەست خەیتە سەر برینەکان و ڕێگە چارەی بۆ بدۆزیتەوە باشتر نیە ئێستا تۆ بیر خۆی شەڵا لە تەڵاق و لێکجیابوونەوە ناکەیتەوە نەخێر هەر بیری لێ ناکەم ان شاء اللە. ئومێدەوارم یانی وتم لە دوای بەرنامەکە کە ڕۆشتینەوە بە ژیانێکی نوێ و ژیانێکی بەختەوەر. لاپەڕەیەکی نوێ بچی هەڵبدەم. بۆ ماڵی خەزوورت و شووتیە کۆڵە بەرە لەگەڵ خۆت. بەس سەرچاو کاک دکتۆر. هەر قاژێکی کە و بیەرە بڵێ مامە گیان دەسەکانیشی ماچ کە من لەوێ بووم من لە جای تو دەسیم ماچ ئەکرد مام سپاس باوکی دووەمە. سپاس دەکەم کاک دکتۆر.